ئەمڕۆ مەکتەبی ڕێکخراوە دیموکراتیەکان، هەڤاڵ جوتیار نوری لێپرسراوی مەکتەب و هەڤاڵ فریاڵ لێپرسراوی بۆردی ڕێکخراوە پیشەییەکان لەگەڵ ئەندامانی یەکێتی لە ناو سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان کۆبێتەوە بە مەبەستی گەیاندنی پەیامی یەکێتی نیشتمانی کوردستان لە پاش گۆڕانکاریەکانی ناو مەکتەب و لە ئەو گۆڕانکاریانەشی کە لە ناو نەقابەی ڕۆژنامەنووسان ڕووی داوە بۆ بەرچاوڕوونکردنی ڕۆژنامەنووسانی یەکێتی لە ناو ئەو نەقابەیە بۆ پشتیوانیکردنیان، بۆ لە نزیکەوە گوێ لێبوونیان لە کێشە و داخوازی و داواکاریەکانیان، ئەوی بە ئێمە بکرێ بۆیان چارەسەر بکەین، بۆ ئەوەی پەیامی نوێی یەکێتی بۆ خەباتی سەندیکایی، خەباتی ڕێکخراوەیی، خەباتی ڕۆژنامەنووسی و یەکێتی نیشتمانی کوردستان زۆر بە گرنگی ئەزانێ لە نزیکەوە لەگەڵ چین و توێژەکان دابنیشێ بۆ ئەوەی هەم دۆخی ئێستای کوردستان هەم دۆخی کاری ڕێکخراوەیان بۆ ڕوون بکاتەوە، پەیامی خۆیان پێ بگەیەنێ و ئاراستەیان بکا و هەمیشە ڕۆژنامەنووسانی یەکێتی دەنگی دلێر بن لە ناو خەڵکا، پشتیوانی ناڕەزایەتی و نیگەرانیەکانی خەڵک بن، ڕاستگۆ و هاوسەنگ و بێلایەنانە و دڵسۆزانە خەمەکانی خەڵک بگەیەنن و بە تەواوی مانا ڕۆژنامەنووسانی یەکێتی نوێنەرایەتی خەڵک بکەن و سیاسەتی ڕاست و دروستی یەکێتی نیشتیمانی بۆ هەموو لایەکیش ڕوون بکەنەوە.